ئایا توێژەیەکی گیلەوانی کە لە کاتی سەیرکردنی فیلمە لە کورسی نەما و کورسە بەتایبەتی کوردیەکان کە کاتێک فیلمێک ئیش پێیەکەی دەنگی کە ئەکرێتەوە لە سەفەری لە ئایفۆن یان لە ئەندروید وەرە بە پێتان بڵێم ڕێگە چارە توش بێزار بووی لەوەی کە لە بەرنامەی سەفەری بۆ نمونە لە سایتی کورد فیلم سەیری فیلمێکەکەی ئەیکەیە سەر سێڤەرێک بۆ نمونە ئێستا ئەیکەینە سەر ئەم سێڤەرە ئیتر دەمانەوێت فیلمەکەی ئیش پێ بکەین ئەبینین پەنجا لینکی کە ئاوا ئەکرێتەوە يعني بيقول بو سفر يعني ايش بيبقى بين لينكي كاك اسا شو نما تشار سكن للسفاري سرتا اشينا جنرال باشان دين خوارو تاكينا ببشي برنامج سفاري اما برنامج سفاري باشان دين خوارو تا اجين ام بشكل نساو ادفانس سيت نير دا بشي جيب نساو فيوتشر فلاجز دين اقرن بدواي وشي فيريفاي برو خوارو تا اجي حرفي في بمشي ويا تا اجي حرفي في ام بشا كانوا سلاوتي verify window open use gesture أما تشالاك يعني صوزيك إسا أقب شي برنامج سفري وبزانين أمجارة ويلي إسا بدلو خود هر سفريك بولنو سفري دوهاي إش بي أكين باشان إسا أتشين إش بي أكين بزانين لينكي كا أكريتوا أبينين فيديو كا كريتوا بكي إسر هر سيرفريك هيز كيشي نابي بأساني إشاكاو بيقوي يك لينكي كا بكريتوا بەڵام بۆ ئەوانەی ئەندرویدیان پێیە یان هەر ئایفۆنیان پێیە ئەندروید بیان ئایفۆن ئەم دوو براوسەرە دابەزێنە بریف ئەلۆها ئەو دوو براوسەرە دابەزێنە تەنانەت ئەمەیان دەتوانی فیلمەکانی شت لێوی داونلۆد بکەیت هەردووکیان بێڕکلامن نەجات دەبێت لە ڕکلام و شت بە ئارزوو خۆت سەیری فیلم بکە میدێری بۆ هاوڕەکانتان هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان